حکایەتەکانی شەهرەزاد نوێترین بەرهەم یاخود نوێترین کتێبی نووسەر سەبا ئەحمەدە کە لە پاژنیوەڕۆی ئەمڕۆ لە هۆڵی ڕۆشنبیری دەربەندی خان بێگومان ئەویش بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە نووسەران واژۆی ئەم کتێبە کراوە قسە و باسی زیاتر لەبارەی کتێبەکە و بڵاوبوونەوەی کتێبەکەوە کرا. پاژنیوەڕۆی ئەمڕۆ لە هۆڵی ڕۆشنبیری دەربەندی خان لە مەراسیمێکدا بە ئامادەبوونی ژمارێک لە نووسەران و خوێنەران نوێترین کتێبی نووسەر سەبا ئەحمەد بە ناوی حکایەتەکانی شەهرەزاد بڵاوکرایەوە.